گفتوگو لە بارەی ڕەوشی مافەکانی مرۆڤەکەین لە نێو چاکسازیەکانی هەرێمی کوردستان بە شێوازێکی گشتی تا چەندە ڕەوشی مافەکانی مرۆڤ ڕەچاو دەکرێت لە نێو چاکسازیەکانە دۆخی چاکسازیەکان لە هەرێمی کوردستان چۆن ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ بەڕێز شوان سابیر مستەفا سەرۆکی تۆڕی دادپەروەری بۆ بەندیەکان لە عێراق کاک شوان سڵاو لێ بە بەیانیت باش سلاو لە ئێوە و بەیانی ئێوە و بەیانی بینەرانی کورسات باش زۆر سپاس دەکەین کاکشوان ئەگەر پێمان بڵێی تا چەندە مافەکانی مرۆڤ لە نێو چاکسازیەکاندا لەگەڵ بەندیەکان ڕەچاو دەکرێت دۆخی بەندیەکان لە نێو چاکسازیەکان چۆنە بەڵێ ئێمە سەرەتا سپاستان دەکەین ئێمە وەکو تۆڕی دادپەروەری بۆ بەندیەکان بۆ ساڵی 2022 سی مۆقەعمان لە سەرتاسەری عێراق هەڵبژارد لەوانە نۆ مۆقەعی لە هەرێمی کوردستان بوو راپۆرتەکەی ئێمە بە یەک پاکێج هاتووە واتە کاتێک کە ئێمە باسی شتێک دەکەین ئەوە باسی سەرتاسەری عێراق دەکەین و هەرێمی کوردستانیش وەکو بەشێک لە عێراق بە یەکەوە دانراوە ڕەوشی مافەکانی مرۆڤ بە شێوەیەکی ڕێژەیی جیاوازی تێدایە مقارنەتەن بە ساڵەکانی پار و پێرار و ئەوانە لە هەندێک بابەت باشتر بووە و لە هەندێک بابەتیش زۆر خراپتر بووە و لە هەندێک بابەتیش وەکو خۆی ماوەتەوە بە شێوەیەکی گشتی ئەگەر وەسفی مافەکانی مرۆڤ لە گرتووخانە و چاکسازیەکان بکەین بە باش ناوەزەن ناکرێت تەبعاً لە نێوانی خراپ و زۆر خراپدا لە زۆربەی بابەتە سەرەکیەکان ئیتر ئەوەش نەکرد راپۆرتی ئێمە بەڵکو راپۆرتی نێوەندە نێودەوڵەتیەکان و هەتا راپۆرتە نێوەخۆییەکان ئەوەی کە چ پەرلەمانتارەکان قسەی لەسەر دەکەن ئەوەی ئیعلامیەکان قسەی لەسەر دەکەن ئەوەی کە بابڵێن لەلایەن فەرمانگەکانی داواکاری قسەی لەسەر دەکرێت هەمووی ئاماژە بەوە دەکا کە ڕەوشەکە لە نێوانی خراپ و زۆر خراپدایە لە زۆر بابەتدا کەواتە کاک شوان ئەوە یەکلا بۆ تۆ کە ڕەوشەکە خراپە بەڵام حکومەتی هەرێم واناڵێ دەڵێ ڕەوشیان باشە و ئاسایشیانی خۆیان لە نێو چاکسازیەکان بەرەدەکەن بۆ خراپە یعنی ئەو نموونانەمان پێ بڵێ کە بۆ نمونە ئێوە گەشتون بەو بڕوایی لە راپۆرتەکەتاندا ئاماژە بۆ بکەن کە ڕەوشەکە باش نییە خراپە بەڵێ ئێمە وتم راپۆرتەکەی ئێمە باسی هەموو عێراق دەکا هەرێمی کوردستانیش بەشێک راپۆرتەیە بەڵام ئەگەر ئێمە بین یەکتر جیاکەینەوە هەرێمی کوردستان بەتەنها دابنین و بەشەکانی تری عێراقیش بەتەنها دابنین حتما ئەوەی کە هەرێمی کوردستانە ڕەوشی مافەکانی مرۆڤ لە چاکسازی و گرتووخانەکان زۆر زۆر باشترە ئەگە بیخەینە تەرازوی مقارنە لەگەر بەشەکانی تری عێراق لە زۆر ڕوودا هەندێک بۆ ئەوەی نەبێتە مەدەح بۆ چاکسازیەکانی هەرێمی کوردستان بەڵام واقعە کە دەبێت باسی بکەین ئەو پێشێرکاریانەی لە هەندێک سزنی عێراقی فیدرالی هەیە ئەوانە لە چاکسازیەکانی خۆمانە و هەندێک بابەتی شێ لە چاکسازیەکانی خۆمان هەیە کە خاڵی پۆزەتفن ئەسڵن لە عێراقدا جێبەجێ ناکرێت بۆ ئەوەی ئێمە واقعەکە وەکو خۆی نەقڵکەین ڕەوشی مافی مرۆڤ لە چاکسازیەکانی هەرێمی کوردستان بەو نەوعە وەردیە نییە بەڵام ئەگەر مقارنەی پێ بکەی بە وەسەت و بە جنوب تەبعاً ئێرە باشترە بۆ نمونە ئێمە چەند حاڵەتێکمان هەیە کە لە پێوەرە نێودەوڵەتیەکان بەشتی باش حساب دەکرێت تەنها لە هەرێمی کوردستان ئێمە مەسەلەن دوو نمونەت بدەمێن نمونەی یەکەم بابڕێن ئەوە ئیجازاتی مەنزلی ئەوەی کە بەندکراو لە سەروی ساڵێک لە بۆی هەیە بە پێی جەدوەلێکی دیاریکرا و بە پێی ڕێکارێکی دیاریکرا و مۆڵە دوەردەگرێت و چەند ڕۆژێک دەچێتەوە ناو کەس و کار و کۆمەڵگە و ئەوە تەمان شروعی هەیە ئەگەر مەترسی نەبێ وەگە مەترسی ڕاکردن نەبێ مەترسی لەسەر ژیانی خۆی نەبێ ئەوە لە هەرێمی کوردستان هەیە لە عێراقیش هەرچەندە لە ناو یاساکە باس کراوە وجودی هەیە بەڵام لە 2018 ئەو یاسایە دەرچووە تا ئێستا جێبەجێ نەکراوە ئەوە خاڵێکی باشی نێوانی هەرێمی کوردستان و عێراق خاڵی دووەم بابڕێن لقاء عائلی بابڕێن خلوەی شەرعی
لهرمی کوردستان دیره ولی تا رادیک اعتبار بو او دا دندری او بند کراوانی که یا کناتوان بسن درو بهوی ترس لراکردن یعنی اخو ترس د سجیان یعنی اخو ترسی ژیانی خەڵکی لە بەرامبەر ئەوانە ئەوانە جێگەیەکیان بۆ دیاری دەکرێت بۆ ئەوەی بتوانن چاوپێکەوتنی عائلی و بە یەکەوە دانیشتنی عائلی لەگەڵ کەسوکاری بکا و لەگەڵ خێزانی بکا ئەوە بەس لە هەرێمی کوردستانی هەرچەندە هیچ نەسرێکی قانونیشمان نییە بۆ ئەوەی ئیداراتی سزنی ئیجبار بکا بەوەی کە خلوی شەرعی بۆ بند کراوە و سزادراوەکان دابین بکا بەڵام وەکو ڕوویەکی ئینسانی إدارات السجني وبعلمي طبعا أكيد بري براتي قشتي تساك سازي كومالاتي لهريبي كردستان أو شوية لدابي أو بابتي شي مروي يصد لصد ويج نصد شي لسرنية بلان تساك سازي كان دي كان أقر تمشاب كان لروي خواردن هريمي كردستان باشتر العراق لروي كومالك تصرفات وكومالك رفتارك هندي كان دقات حدي ئەوەی کە جەریمە تەشکیل دەکات طبعاً ئەوەی نسبەی هەرێمی کوردستان زۆر زۆر کەمتر لەوەی لە سزنەکان ڕوودەدا بەڵام کاتێک کە تۆ دەیبڕێ ئەدی مەسەلەن چی هەرێمی کوردستان خراپەکە ئێوە گرەیتالیا بێ ئێمە ئەوە هەفتەم ساڵە قسە لەسەر ئەوە دەکەین کاکە بیناکانی ئەوەی کە لە هەرێمی کوردستان هەیە لەگەڵ ئەو ڕێژە بەندکرا و ڕاگیراوەی کە ئێوە لێیدا دەنێن کۆک نییە واتە تاقەی ئیستیعابی واتە شوێنی مەسەلەن تۆ ئوتێلێکت هەیە جێگەی سەد کەسە کاتێک کە تۆ 600-700 کەس لەنا ئەو ئوتێلە دادەنی ئەوە ئەو ئوتێلە لە زیاتر شوێنێکی سیاحی دەبتە شوێنێکی زۆر نامرتاح ئێمە سزنەکانمان هەندێک ژوورمان هەیە بۆ خۆی ئی 8 کەس 9 کەسە تەماشا دەکەی 25 تا 30 کەسی لێدانراوە ئەوە یەک دوو بیناکانی ئێمە ئەگەر تەماشا بکەیت بە عامی ستاندەردی عالەمی سجوونی تێدا نییە بۆ چونکە سجوون لە هەرێمی کوردستان بەپێی ئەوەی کە موشەڕع دیاری کردووە دەڵێ ئێمە چاکسازیمان هەیە سجنمان نییە چونکە چاکسازی واتە موئەسەسەیە کە ئیش دەسە دووبارە شیاندنەوەی ئەو کەسانە دەکات کە حکم دەخۆن و سجنیش تەنها موئەسەسەیەکی عێقابیە بەس دێ مودەی عقوبەکەی خۆی جێبەجێ دەکا و دەینێرنە دەرەوە ئێمە ئیسلاحیەمان هەیە بەڵام کە تۆ متابعە دەکەی هیچ بەرامجێکی ئیسلاحی نییە هیچ بەرامجێکی فێرکردنی مهنەیەک نییە بەڵام من بیستم چەند ڕۆژێک لەوە پێش وەزارەتی کار لەگەڵ منەظەمەیەکی دەولیە بەرنامەی فێرکردنی چاکردنەوەی کۆمپیوتەر و چاکردنەوەی ئەوەی تەبرید و ئەو شتانە ئەوە مانجێک لەوە پێش ڕەنگە کەمتریش بێ لە سلێمانی دەستیان بەوە کردو ئەوە شتێکی باشە بەڵام تو وەرە لە هەولێر لە دهۆک لە ئەوانە هیچ مهینەیەک نییە ئەو کابرایە کە چووە دەرەوە بتوانێ خۆی پێبژێری یا لە ڕووی نەفسیەوە ئێمە یا لە ڕووی هەتا فکریەوە ئێمە خەڵکمان هەیە مەسەل لە حەرەکاتی ئێرهابی تێوەگڵاوە حکمی خواردیە ێ باشەوە تۆ حکمەکەی تەواکرد خۆ بیرە ئێرهابیە توندڕەویەکەی هەرمایە چ بەرنامەیەکت هەیە بۆ ئەوەی ئەو کابرایە دووبارە لە ڕووی عەقیدە و لە ڕووی فکر و لە ڕووی ئەوە دووبارە بیش یعنی شانەوەی بۆ بکەی ئینجا بیهێنێ و ناو کۆمەلگا ئیتر کۆمەڵێک ئێمە لەو بابەتانە مشکلە هەتا لە ڕووی ئەمنیەوە ئەگەر جەنابت تەماشا بکەی زۆربەی هەرە زۆری ئەو بینانەی کە بۆ سجوون من نمونەی بە هەولێر نمونەت بدەمێ فەرموو بڕۆ چاکسازی ئافرەتان و نەوجەوانان تەماشاکە باڵەخانەی ئەوەندە برن چوار دەورەی دایە ئەوانەی کە لە ژوورێن بە کادر و بە بەندکراوە بە ڕاگیراوەوە بە چاو دەبیندرێن و خوانە خواسە دەتواندرێ لە ڕووی ئەمنیەوە مشکلیان بۆ دروستکاتە ئەوەی سزنی گەورانی هەولێر هەر چواردەوری ئەحیاء سەکەنی و ئەوەی گەڕەکی ئیعتیادیە چۆن دەکرێت سزنێک کە ئێرهابی تێدا دابندرێ و کە ئەحکامی سەقیلەی تێدا بێت لە ناو گەڕەک و لە ناو خەڵک بێ وەکو ئەوەی کە ئێمە هیچ شوێنێک نەبێ 10 ساڵ زیاترە بادلۆ ئەوەی شوێنی دروستکردنی سزنێک یان چاکسازیەک بۆ ئافرەت و نەوجەوانان لە هەولێر دیاری کراوە بەڵامەوە 10 ساڵی ڕێکە حکوومەتی هەرێم بە بیانوی ئەوەی پارە و ئیمکانیاتمان نییە ئەو شوێنە ناکە یعنی ئەوە کەموکوڕیەکانە بۆیە کەموکوڕیەکانی هەرێمی کوردستان وەکو کەموکوڕیەکانی عێراق نییە کە ماوەک لەوە پێش کە کاک خالد شوانی وەزیری عەدلی حکوومەتی عێراقی سەردانی شوێنێک دەکات
دەڕێکە پرسیاری نانی بەیانیانیان لێ دەکا. دوو پەنیری سێ گۆشە دەرەوە لایەوە نانی بەیانیانان ئەوە دێ ئەخە زەلامێکی چوار بەهشت هەندی یەک دینگەیە چۆن نانی بەیانیانی تەنها دوو پەنیری سێ گۆشە دەبێت. لە هەرێمی کوردستان ئەو مشکیلەمان نییە. لە هەرێم بەعکسەوە لە هەرێمی کوردستان ئێمە کێشەی ئەوەمان هەیە خواردنەکان زۆر زۆر لەوە زیاترە کە پێویست بێ بۆ کەسێک کە لە ژوورێ دانیشتێ حەرەکەی کەمە. کەواتە بەشێک لە ئەو خاڵانی کە باست کرد مایی گەشبینیە کاکشوان ئەمێ قسە لەسەرەوە بکەین لە نێو چاکسازیەکاندا لێدان و ئازاردان و بابەتانە هەیە ئەوەی کاس پێ بکەن. ئەو شوێنانەی کە ئێمە سەردانیمان کردوون شوێنی بەسەربردنی حکمە لەوێ ئیساعی معامە هەیە. ئێمە لە هەموو سزنەکانەوەمان تۆمار کردوکە لەلایەن هەندێک فەرمانبەری ئەوە یان ئەجهیزەی ئەوەی بابڕێن حوراس و چاودێر و ئەوانە لەفزی بریندارکار بەکاردێ، لەفزی مهین بەکاردێ، واتە عونفی لەفزی هەیە و هەندێک ئیساعی معامە هەیە بۆ شوێنی باشیان بۆ دیاری ناکرێ تێکەڵاو دەکرێت. بۆ نمونە کابرایەک لەسەر مەسەلەیەکی قەرز و ئەوشتانە جیرابێ لەگەڵ ئێرهابیەک یاخود لەگەڵ قاتیلێک یاخود لەگەڵ کەسێکی سارق یاخود لەگەڵ کەسێکی تاوانکارێکی کە لە یەک ژووردا دەندرن ئەوەش بۆ خۆی جۆرە تەعزیبێکە. ئەخە ناکرێ من بە سەیارە لە منداڵێکم دابی لە تەنیشت کابرایەک پاڵکەوم کە حکمی بابڵێن لەسەر کوشتن جیراوە یا لەسەر مخدرات جیراوە. باشە بالمناسبە ئێمە کێشەی ئەوەندەی کێشەی تەعزیبمان لە مەلەفاتی تەحقیق هەیە لە کاتی تەحقیقکردن ئەوەندە لە ناو چاکسازیەکان نیمانە. بۆیە ئێمە ئەگەر ئیشارەتمان بە دۆسەی تەعزیب دابی گوتومانە سەردانی هەر چاکسازیەکمان کرد بێت چاومان بە هەر بەندکراوێک یاخود باحسێکی ئیجتیماعییان نفسی کردوێ ئیشارەتی بەوە داوە کە زۆربەی هەرە زۆری ئەوانەی دیێ نەلایەن باسی ئەوە دەکەن کە لە کاتی تەحقیق ئەشکەنجە دراون یان ئیساعەیەکی معاملەی ئاوا کراون تۆقێنراون ترسێنراون هەڕەشەیان لێکراوە ئەوە لە مەلەفی تەحقیق. بۆیە ئێمە بە سەراحەت ئێمەش و دەستەی سەربەخۆی مافەکانی مرۆڤیش و هەتا قەزا و ئەوانە و ئیدعامیش هەموو کۆکر لەسەر ئەوەی مەلەفی تەحقیقی دەبێت چۆن لە قانونی ئوسوڕی محاکەماتی جەزائی باس کراوە. الأصل ئەوەیە قازی تەحقیق لەگەڵ محقق تەحقیق بکا ئیستسناءن دەدرێتە مەسئولی مەرکەزی شورتە. ئێستا ئێمە هەتا ئەو مادە قانونیە مەسئولی مەرکەزی شورتە نییە. یەک دنیا خەڵک لە ناو مرکزی شورتە سەلاحیاتی تەحقیقیان پێست پێدرایە، یەک دنیا کەس لە ناو وەزارەتی ناوەخۆ ئینجاوە ئاسایشەوە ئەوە ئەمنی قەومیە و ئەوە دەستگاکانی تری سەر بە وەزارەتی ناوەخۆیە هەموو سەلاحیاتی تەحقیقی پێدراوە لە قانونی ئوسوڕی محاکەماتی جەزائی ئاوا نارێ. مەلەفی مخدرات یعنی یەکێکە لەو مەلەفانەی لە هەرێمی کوردستانیش تەبعاً ئێمە بەڕاستی پێی تووشی شۆک بووین. یعنی هەرێمێکی کوردستانی ئاوا بگەمووی شەش گەڕەك و دوازدە سەرەفەرعە کێشەی مخدرات بگاتە ئەو ڕادەی کە بەڕێز وەزیری کار بۆ خۆی بڕێ. ئێمە ئەوەمان گرتووە کە مخدرات بە جیهازی درۆن لە نێوانی قاوشەکان معامەلەی پێدەکرێ و کرینی فرۆشتنی پێدەکرێ. ئێمە بۆ باسی ئەوە نەکەین کاکە. ئێمە فەشەل هەیە لە ئیداراتی سزنی لە بەرامبەر ئەم خاڵانەی کە تۆ باست کرد واناکە ناوەندەکانی چاکسازی لە ناوەندی چاکسازیەوە ببنە ناوەندی خراپەکاری وەکو تۆتێ هاوڵاتیەک ڕەنگە بە ڕووداوێکی هاتوو چۆ لە سزنابێ بەندکرابێ بەڵام لەوێ لەگەڵ تلیا کێشا بێ لەگەڵ ئەوانە بێ کە بازرگانی مادەی هۆشبەرن لەگەڵ پیاوکوژ و ئەوانە بێ ینی وای لێ ناکا کەی ترە میش ڕفتاری بەر و خراپە بڕوا لە بریەوەی کە چاکسازی بێ وەکو ناو لە ناوەندەکەنراوە. ئێمە بەڵگەمان هەیە بۆ ئەوەی کە جەنابەت باسی دەکەیت یانی ئەوە تەنها ڕێی نییە مەسە من بڵێن با منیش پێم وایە چاکسازیەکان لەبڕی ئەوەی موئەسەساتی دووبارە شیاندنەوە گەڕانەوە بن بۆ ناو کۆمەڵ دەبنە قوتابخانەیەکی فێرکردن و هەتا دروستکردنی گروپی تاوانیش لەبەر ئەوەی بەپی بەدواداچوونی ئێمە
باش مهمو او نسبه معنيه او او رابورتي اللي بردستيشا نسبه كان زور بواضحي باز دكا كا بو نمونه مثلا اما اويك بريجه دياري ما كردوا 1763 او مؤسساني كسرداني ما كردوا بهوي مخدرات دوباره قرانوها واتا تو كاتك وكو مؤسسيه شي اصلاحي يشيك بهوي مخدرات ولا جوري دادني خوتنها بو اوانيا كتو عقوبه يبدي بو اوانيا كعقوبه يبدي لفار عقوبه كش دوباره شيانوي بو كي بيهن يو وكو تاكي شي صالح بونا كو مالكا بلان كاتك 1763 زارشك بتواني مخدرات دا قريتوا او كواتا تو مؤسسية شي اصلاحي نبوي لا سرقات سطا بيستحاب لا دعارة واتلاش فروشي سطا بيستحاب لا قتل سطا بيستسي اتوقع تمشى ارقام مكام كي واتا ربعي وهندي شي زياتر لنيوي يان بتاوانكي خوي دوباره دقريته ونعب ساكسازي يان اوتا بتاواني شي كديته ونعب ساكسازي كواتا او سودي لو برس زايا ولو ما ويك للاي تو دانشتيا سودي لي ور نغت يو كو بروغرامي تشي تشاكسازي لبر اوي اوام بو خويا دالين ايما با من نمونيك دميكا شون اگر بخير هيك اكشن بخر رقمك ابو اوي خلق بزانيك ايما قصه لسات سدكي ايما دزاني بروسي تشاكسازي بيويستي بباحث اجتماعي وباحث نفسية او شتي تشي بديهياته باشا تو من لسه تصير عراق باز دكم رأيي شيء برامبر أوي كمؤسسية باي أو ده باحثي اجتماعي هبي كلو مؤسسية 813 سزمي بركوي 813 أجر بس صالح ده أجر جمعة وبيشمع عطلو نوروز وحموش تي شيء ده دربينين همو أعياد وطني وغير وطني وقومي وديني همو كابرا با صارنا 306 روج دوام كا آخر 813 كاز كواتا دو سالو نيو تقريبا يعني او كابرايك او رو من اقب بذكراوبم او رو باحث اجتماعي كان ببين ما تا دو سالو نيو يتكسرم نهايتوا يتشون برنامج تاكسازي بدو سالو نيو جاريك تو باحث اجتماعي ببين او كابرايك تاكساز دبي او يتشك باحثي نفسي لهندي كشوين او ما تو مار كردوا كل باحثي شي نفسي 1016 كسي بردك واتا نزدكي 4 سال جاريك دتواني او كابرايك ببيني يتشون او گرفتی که گوره یعنی بو اینجا ایما مشکل من چیه بو باحثی اجتماعی وای و باحثی نفسی وای بله لبر اوی ایما لشوین اکتومار ما کردو استا اوا لراپورتی مؤسساتی قضائی ده هاتوا دالده منه دالده شوینی اوی افرتی معنف باشا لوی حکومتی هره مخصصاتی دانه 100,000 دينار بو او كارمندي كدتي لو مؤسسه خطر ايش دكا كخطوره لسر او كسهيا كلناو مؤسسه كيا بوكو باريز راو ولسه كارمندان شيا 100,000 بو دادرا وبرام خودي بري وبرياتي قشتي كي كمؤسسيه شي عقابيه مخصصات 450,000 باش باحث اجتماعي بو دي بو 100,000 بو ناتي لمديري عامه لسر كرسي ميش داب نشيو 450,000 مخصصات ورغري واتا نبوني مخصصات الشيا ونبوني هاندر بو اوي تيجره كوملايات كانوا تيجره نفسيه كان بيننا او مؤسسات انا واكر دوك خلق نكني اصلا لي رابكه اخر نمونه دمي بو اوي خلق بزاني يعني شي دا گذره اما بنكي تندرستي ما هي لساك ساز كان بلا معقوله بنكي شي مؤسسيه شي وكو بابرين تشاكسازي افرتان خدمات نسائيه دا بقى تحدي صفر اي باش او جنوي من دار يعني بي جنوي توش نصيب دا بن جنوي توش كومالك شي او دا من هيت كي دا ويستي شي طبيني بو او خدمات حتى من دار او من دار لك تعزل دايك بي لسجن هيت بي دا ويستي شي خدمات صيبو من دار نيه نداو درمان نشوين او قرفت كان اي ما اكدا تو لسجن تنها لي دانو هل واصيني او نال تشاكسازي كان اي ما اشتنيه
کاک شوان صابر مصطفی سروکی توری داد پروری بو بندیکان العراق زور زور سپاس به زانیارکان براسی و تکان زانیاری زور وردی تیابو کرنگی ما یعنی کوملگی کوردی لدر من نی زانین لنیو چاک سازیکان چی رو دادا و چی دا گزاره سپاس بارون کرنو کان سپاس بو زانیارکان به ایوای ویل سال 2023 کم یک لو گرفتانی که تو باسه که لنیو چاک سازیکان چهار سر بکرین دوباره سپاس بو زانیارکان.